شوی 26 لسر 27 ئەم مانگە دەشتی هەولێر و شاری هەولێر کەسایەتیەکی دیار و ناودار یەکێک لە فەرماندەکانی پێشمەرگە لە شۆڕشی ئەیلول و پشتیوان و پاڵپشتێکی بەهێزی شۆڕشی نوێی گەلەکەمان مام یاسین گەڵاڵی باوکی بارۆز گەڵاڵی ئەندامی پێشتری سەرکردایەتی یەکێتی نیشتمانی کوردستان لە شاری هەولێر کۆچی دوایی کرد. مام یاسین گەڵاڵی کەسایەتیەکی کۆمەڵایەتی و هاوسەنگ و خاوەن هەڵوێستی بەرزی کوردایەتی بوو. زاریکردنتان بۆ ئێمە ئێش و ئازاری ئێمەی بەڕاستی کەم کردەوە و ئەوەی کە بۆ من دڵخۆشیە ئەوەیە کە ئەو بابەی ئێمە ئەو هەموو دۆست و برارە عزیزەی کۆ کردێتەوە کەواتە مانایوەیە لە ژیانی خۆی زۆر خزمەتی خەڵکی کردووە، زۆر ئینسانێکی باش بوو و پیاوێکی گەورە بوو و ئینسانێک بوو کە ڕێزی هەموو خەڵکی دەکرد و خەڵکی خۆشی دەویست. خۆشەویستی باوکم لە ناو خەڵک زۆر بڵاوە و خەڵکیش بەڕاستی پاداشتەکەی ئەوەیە دۆستەکان و خزمەکان و برادەرەکانی کە ئەمڕۆ هەموو هاتون و بەشداری مەراسیمین دڵتەنجی و دڵنەوایی ئێمە دەکەن. من جارێکیتر سوپاسی هەمووتان دەکەم و سوپاسی یەک بە یەکتان دەکەم. دەستی گەورەکان ماس دەکەم و دەستی گەنجەکانیش دەکوشم، ناخی دڵمەوە سوپاستان دەکەم. دەمەوێت دوسێ قسەش بکەم ئەو نەخۆشیەی باوکم. بە فرسەتی دەزانم ئەمە چار پێنج ساڵە نەخۆشە، نەخۆشیەکەی پێی دەڵێن پووکانەوەی سیەکانی. دکتۆرەکان لە بیدایەت بە منیان گوت، گوتیان باوکت چار ساڵی تر پێنج ساڵی تر دەشی، یعنی خۆت حەزرکە بۆ ئەو ڕۆژە ناخۆشی کە ئەو ڕۆمە دەیبینین. ئیتر ئەمە لەو کاتەوە خەریک بووین لەگەڵی بە هەموو شێوەیەک، هەرچی بۆمان کرا بۆمان کرد، هەرچی دەستمان بۆمان کرد، بەڵام ئەو نەخۆشیە عیلازی نەبوو. عیلازەکەی هەر ئەوە بوو ئەو دەرمان و شتانەی کە دەیاندا بۆ ئەو تۆزێک تەمەنی درێژکەنەوە. بەداخەوە ئەوە چاردە ڕۆژە لە خەستەخانەیە بەشی زۆریشتان هاتن سەردانتان کرد، یعنی بینیتان ئێمە جودی خۆمان سرف کرد. زۆر بەداخەوە کە ئەوڕۆ سەعاتەی شەو دڵی گەورەی لە لێدان کەوت و هەمووانی بەجێ هێشت بەڕاستی زۆر دڵتەنگی کردین لەسەر ئێمە. ئەوەیە کە ڕێگاکەی ئەو بەر نەدەم و لەگەڵ کەس و کار و خزمەکانی خۆم ئەوەی کە پێمان کرا بیکەین بۆی چاکە و پیاوەتی و خێر و ئەو شتانێک کە هەیە بۆی بکەین و گەردانی ئازابی. خۆتان دەزانن بەهۆی ئەو نەخۆشی و ڤیرۆسی کۆرۆنایە ئێستا ئەوڕۆ لە هەرێمی کوردستان وەزارەتی تەندروستی و حکومەتی هەرێمی کوردستان بڕیارێکی هەیە. ئێمە ئەو بڕیارە دەمانەوێت جێبەجێ بکەین بۆ ئەوەی کەس تووشی کێشەیەک نەبی خوانەخواستە لەبەر ئەو تازیەکەی بەداخەوە تازیە نییە، بەڵام بە تەلەفۆن و بە نامە و نامەکاری ئەوانە دەتوانین پرسە هەموو خەڵک وەرگرین. بەڵام لە پێناوی خۆتان، لە پێناوی سەلامەتی خۆتان و خزم و کەس و کار و دۆست و برادەرەکانی باوکم حەز ناکەین پرسە دابنین و ئەو بڕیارانی حکومەتی هەرێمی کوردستان جێبەجێ دەکەین. مام یاسین وەکو پێشمەرگە پێشمەرگەی هەمومان بوو، وەکو تێکۆشەر تێکۆشەری ئەو ملەتە بوو، وەکو پیاوێکی گەورە و پیاوێکی کۆمەڵایەتی دەستڕۆیشتو و خاوەن فکر و ساحب مەقام دۆست و برای هەمومان بوو. لە ڕاستیدا مام یاسین و ئەو بنەماڵەیە، بنەماڵەی مام یاسین شەهید دۆست شەهید پەروەر بوون. زۆر لە مێژە یەکێک لە تێکۆشەرە بەناو بانگە هەرە هەڵکەوتوەکانی کە ناوی کارد و گەڵالی بوو لەو پێناوە شەهید بوو. بۆ مام یاسینیش هیچ بەرد و ڕەوەزە شاخێک نەمایە لە کوردستان لە زاخۆ بیگرە تا دەگاتە منطقەی گەرمیان خەباتی لێ نەکردی و شەڕی نەکردی و پێشمەرگایەتی لێ نەکردی. مام یاسین گەڵاڵی جگە لە خۆی کە پێشمەرگەیەکی ئازا و خۆراگر بوو. بنەماڵەکەیان هەمان ڕێزکە و ڕێبازی کوردایەتی ئەویان گرتووەتە بەر. شەهیدی سەرکردا کاردۆ گەڵاڵی یەکێک لە سەرکردەکانی بزوتنەوەی سۆسیالیستی کوردستان برازای مام یاسین بووە. هەمیشە ماڵ و دیوەخانی مام یاسین جێگەی حەوانەوەی پێشمەرگە و بارگای شۆڕش بووە بەتایبەت لە دەشتی هەولێر. مام یاسین جێگای تەقدیری هەموو تێکۆشەرێکی کوردستان بوو و لەلایەنی چێتی نیشتمانی کوردستان و بەتایبەتی مەڵبەندی سەیری خستنی چێتی نیشتمانی کوردستان جێگای بڕوا متمانە بوو و پشتیوانی یەکێتی نیشتمانی کوردستان بوو لە هەموو هەڵبژاردنەکاندا و لە هەموو هەڵوێستەکانی سیاسی یەکێتی نیشتمانی کوردستان. مام یاسین وەکو کۆلگەیەکی بەهێزی بەتوانای لە ناوچەکە پشتیوانی سیاسەتەکانی یەکێتی نیشتمانی کوردستانی دەکرد و پەیوەندیەکی فراوانی گەورەی هەبوو لە بینی سلێمانی و هەولێر لەگەڵ هەموو ناودارەکانی ناوچەکە و پەیوەندیەکی بتەوی بەهێزی هەبوو و جێگای ڕێزی تەقدیری هەموو لایەنەکان و چلایانی دینی چلایانی ئەشاعری و بەهێز و بەتوانایەکی زۆرەوە لە پێناوی ئەوەی داتێ دەکۆشا کە کورد یەک ڕیز بی کورد بەتوانا بی. بەداخ و پەژارەیەکی زۆرەوە مام یاسین کۆچی دوایی کرد بەجێ هێشتین. مام یاسین پیاوێکی بەڕێز بوو، پیاوێکی گەورە بوو، پیاوێکی تێکۆشەر بوو، پیاوێکی خانەدان بوو، پیاوێک بوو ڕێی باشی هەبوو، ئامۆژگاری باشی هەبوو لەبوو هەمومان.
لشورشی ایلول دورش زوری هبوا فرماندهش عسکری بناو بوا ولو شورشش هل سرتاوه من ناسیوما دائما عاملی خیر بو لبینی همو حزبکان لبینی همو خلککان لبینی همو تیکو شرکان یاسین شیخ و مصطفی فتح گلالی ناسراو بمام یاسین گلالی لسالی 1939 لگوندی کردزی سر به ناحیه قشتپا لپارزگای هولی لدائیگ بوا بهوی برزی حسی نتوایتی و کرد پروری و لگل دست پیکرنی شورشی ایلول دسته تناو شورشو دبیت هیچک لفرماندکانی پیشمرگه لو کات دا مامیاسین لشورشی ایلول دا دبیت معاونی آمری بطالیونی یچی دشتی هولیر یچک بولو فرماندانی کارولی کاریگر و برتایی هبوا لشاری تیای ماکوگ لسال 1974 مامیاسین و بنمالکی دو زر آوری ولاتی ایران بون لدوای نسکوی شورشی ایلول با ماهی پین سال با باشوری عراق لغل بنمالکی دگواز دینوا خوان بنمالیشی تیکوشر و پیشمرگه و شهیدن لدوای ململانی چی سخت لغل نخوشی شوی 26 لسر 27 نیسانی سالی 2020 لنخوشخانه اگل شاری هولیر دلگورکی للیدان کوتو کوتی دوایی کردو لزیدی با و با پیرانی لگوندی کردز بخاک سپردرا کاروان مسعود گلی کردستان هولیر